من لە قۆناغی پێنجەم بەشی پرۆگرام کۆمپیوتەر ئەم project ەمان دروست کرد. ئەم project ە تایبەتە بە تلیگرام. ئەم project ە ئیشی ئەومان بۆ دەکات، دەتوانین لە ڕێگەی تلیگرامەوە ڕسمی ماڵەوە تایبەت بە ژوورێکی مناڵ دایبنێین، ڕسمی ژوورەکە بگرێت منداڵەکەی تیابێ، یاخود کەسێ بچێتە ژوورەکەەوە خۆی ڕسمی دەگرێ و دەینێرێ بۆت، یاخود ئەگەر پلەی گەرمای ژوورەکە زۆر بەرز بوو ئەوە دەتوانین لە ڕێگەی تلیگرامەکەەوە فەرمانی پێ بکەیت پەنکەی ژوورەکە بکەیتەوە یاخود گڵۆپی ژوورەکە بکەیتەوە بکژێنیتەوە و هەروەها پلەی گەرماکەشمان بە تەواوەتی بۆ دیاری دەکا و هەم بە کارەبا و هەم بە پاتری لیسۆمی 3.7 یش ئیش دەکا و ڕسمان دەگرێ بێ فلاش ڕسم دەگرێت بە فلاشەوە ڕسمانیش بۆ دەکرێت. ئێمە بۆتێکی تلیگرامان دروست کردووە. ئێمە لە ڕێگەی بۆتەکەەوە دەتوانین فەرمانەکان جێبەجێ بکەین و و هەروەها نمونە لەمان ئێستا ئێمە فەرمانی ڕسمی بۆ دەنێرین کە فەرمانی ڕسمان بۆی نارد ڕاستەخۆ خۆی لەو لاوە بۆمان دەنێرێ بەپێی خەتەکە ئیشمان بۆ دەکات و هەروەها ئەوە ئێستا ڕەسمەکەیشی کرد باشە و هەروەها دەمانەوێت پلەی گەرمای شوێنەکەمان پێ بڵێ پلەی گەرمای شوێنەکە بە گوێرەی ئاستەکەی پلەی گەرماکەی چەند بێ پێمان دەڵێ ئێستا با بکەوێتە سەری دووبارە فێڵ پلەی گەرمای ئێستا حالیان ئەم دەقە 27 بۆ 27 بۆ 38 27 بۆ هین بۆ 28 باشە. واتە توانی ئەمە هەر لە ڕێگەی ئەو ئامێرەوە توانی فەرمانی پێ بدەی کە پەنکەی ژوورەکەش دابخەیت. بەڵێ بەڵێ دەتوانێ پەنکەی ژوورەکە بێ یاخود یاخود گڵۆبی ژوورەکە بێت دەتوانین دایک زیندوو بیکژێنیت و بیکەیتەوە. ئێمە لەولاوە بۆتمان دروست کردەوە بەشی بۆتەکەیەتی. ئێمە ئەم بەشە بۆتەمان هەیە بەشی photo مان هەیە بەشی motion مان light on و light off مان هەیە تر بە گوێرەی ئەوە relay ەکمان وەیدان لە ڕێگەی relay ەکەوە فەرمانی پێ دەکەین و پەنکەکەمان بۆ بکژێنێتەوە بیکاتەوە گڵۆپ بکژێنێتەوە بیکات هەموویمان بۆ دیاری دەکا. بۆ ئەو دایک و باوکانە باشە کە منداڵەکانیان بچووکن بۆ ئەوەی چاودێری بەڵێ بۆ دایک و باوکانەی باشە خانوویەکی دووقاتیان منداڵەکانیان لە سەرەوەیە و یەکێکیش بڕاتە ژوورەکەوە لە ڕێگەی پیاڕ motion ەوە ڕێک ڕەسمی بۆ دەنێرێ و ئەڵێ کە چووەتە ژوورەکە و ڕەسمی دەگرێ ڕەسمی کەسەکە دەگرێ و بۆی دەنێرێ و هەروەها خۆت لە وڵاتێکی تر بی یاخود خۆت لە سلێمانی بی project ەکە لە کەلار بێ لە ژوورەکە بێ دەتوانی فەرمانی پێ بکەیت و ڕەسمیش بۆ بکرێ و زۆر ئەحتیادیە. دووریش بی کێشەی یەک دەنک نیە لەبەرئەوەی connect ی WiFi تایبەت بەو ماڵە دەبێ و ئەتر خۆت لە ئەوروپا بی یاخود لە هەر لە کوردستانیشە بی لە هەر کوێ بی ڕەسمەکەت بۆ دەگرێ و بۆتیش دەنێرێ. بۆ چەندین شوێن دەتوانی بەکاری بێنی بیرۆکەکە لێ و ئیشکردنەکە لە ئێمە دەتوانین دروستی کەین بۆتان و هەروە مەوادەیە لە خۆمان لە سینەوەی هێنین و project ی گەورەی پێ دروستەکەین و پارچەکانیش بەجیا دەفرۆشین. بیرۆکەی ئەمەم چۆن بۆ هات لەلایەن مامۆستاکەمەوە هات وتی بیرۆکەی دروست کە تایبەت بێ بە منداڵەتر بیرۆکەکە لەو لاوە سەری هەڵدا وتم با شتێ دروست کەم نەک تەنها زەنگی ئاگادارکردنەوە بێکی بێتە ژوورەوە با ڕەسمی بگرێ و بێتە ژوورەوە.